غیر از شتای بعدی جبو پشکش کردن پیبکی لدور سالبگر جنوسایدا از دیان فرما. نه خود مزنا دنبال نه به بنگلای لشتای بعدی خیرات نکار کردم و برز دکه آرزا الکفت آبورینا پیسالان سر کوکیا شنگاری سری رزین آوازشی موتوایا جانگوری این کردستان این بطایی به کشنگار بیچنین رزاران ما کنگزانیم بلی پیت سالا آنکو سی هشت گوگار و چردی برچاوی همو دنیای بطایی به تاو دولت کو خو خدا نمات مواردی دیزانیم دبرا شنگار آنکو خالک من شنگاری کفتبر مزم ترین و درنگ ترین پیریشا چنگاریم دولت اسلامی شاه هرکی داشی. رستوران جهانجام دیریشی، هزاران دایکو خوشگیت ما گل جلو پیرو کاره ما اتنا کشتم رو روان دنو نابری. حالا سپسالی سدین هزاران سدین هزاران کو در بدر و آوار بودی. لورم بدری دخوازی. آنچی اگر این چندی بکو آم وک آینه کو کلتوری کی جدا بود. لورا خالک ما توشی به کوکوژی آنی بود. لیره دا نخواز ارجیبا که نیر دولتی دیکن واروسا همو لانی پیوندی دار بطایی بد مجلس روحانی ایزیدیا و جناب میری و حکومت حرین و حکومت عراق و بطایی به جناب سروق بارزانی که همو هیز مشیان خوب بخنه گر جبو و گراندن و قربو کرنا خالک ما شنگاری آماده بون برس لیره فرو پیت دیا بری هر چطکی از سر خود چند اینم که بوان شهید این کار ساتا چند کاری حوالا هیجا خوش کبرا ازید عزیز اوانه کار ساتا ایکی او ما بیده او ما کشید اگر ام هزر فیدا بکینه و که چند کار ساتا همه حتی هم بیبشید ام نشید پش میدید ادیا دوید بهی ما کارساده کدیم ساخت کرده کارساده سویهی که حق یا بارزانی ابرو امی کارساده شنگاره صبحی کارساده کدیم و ای کدیم ای کدیم ای کدیم حدا دیمایی ام نشین جوان کارساده فلده کرده داریم تایبه بکر ملده ایزدی کرده ایزدی سربت دولت عثمانی دار شرح ما بین صحاوی و عثمانی ها در چه بود؟ ناسم حسون بکن و پیداری لجنا بلونا ناسم درگی و سایده و حروسان مره لجنا نبچه به حد رکا کمین که پارتی دیمکراتی کردستان و ویجا که بلچار نمیره یه به ببری نحیا به حد ری و که حقیق و همو ریسکی و معقول و مدیر دام و دزگاه و کس و کارین یه قربانی ها که بارا بخیر من سچا و سر سرام دست دارم منه به دلک اشمقی ببرم منه به تم سیدار بین ناسم احتمال سیدار دلک اشمال ناسی تبر امیما ما در فتی بینه کو مشتنا بابتی دا دوباره خیرات نوی کنی سپاس هایی که این قدره داری آمده به راستی و بجاره ای که سر هسته ای بنگاوان کسانه که وقتی پسپور کو بنا فاندن اجنو سایت ما ازدیا کو میوان بکن دوباره بخیر بین سر چوا لا کرم بری ام دست بی بکن از سپاسیا بنگهانه لشا بعدی کن اج دعوتی را از بین خدمت آورد که پرسیاری برسلا پرسیاری دو به دنسر ابجی مساید افسری از دیا هاتی گیش دکیر بده و آستان گیر به چینا و پرسیاری الوجی مده هم تعذاب به پرسیارا مزرو که برای من خلال بودی بلا پرسیاری دیا سایید بلا پرسیاری دقیق بن چون بو موضوع جنوسایدی راستی موضوع که گلکی بفرها
طالب جيكر هو كيزي هلبجا الدادقها يا برجال لهاي از دو سالا و هفت هيام الوي كيزي جيكارت كر بجا جواني نبوتي اسفلانو مطالبة هالكاري لكر نجنك بيتا شاكرن هو كونكرنا عدلا و بلغا و ورقا و دعبزان روشا و باشي بكار بين الدادقها از دیگه پیشتی 5 سال درماز بوی نه جی خوده از نو بیشن تعریف جنوسایدی چه ولو خادم المخروض حریم کردستانی و خلق کردستانی یعنی چه بلویان، چه بازنانیان، چه خلق حلبچا، چه خلق دبرابانیان، چه خلق شلیاره براستی مبود با مجتمع دولی جنوساید چه بشتن ما كل وغني خو معاملات خو ما الجنوسايد والمجتمع الدولي كلها نعوان هذا عم تدري كلها تشتهي هذي قرين قري الجنوسايد إذا أزج برايت فورا بيجي من أبراسي معاقدتين كيزي البردستي بها كيزي جنوسايد نفس هالية تو قناعتش قادره بینی نو افت توان نبسر اتحادی توان جنو سعیده سبب آویجی چیا ما سه توانی نر دولتی هینا توانا جنو سعید توانا دیجی مروبایتی توانا شر یا جرائم حرب کنان در انسانی ها و کلیم تلیباد جماعی باقی بیجی خب اکا مزین دیگان هر سه توانا جیده هیا بله اوکی رو هم بیروریا پنجه یا جنوساید افسر خلق ما از دیپ تای بدرشینگار یکو بسر آن دهاتی وکی روژه کرش دیرو که دام زانین و خاله کرش نفچاب دجمنن انسانیت دا و نفچاب مروفایتی دا که وان داعشن چپل روژه کرش وکی رو اف کم کجی افسر از دیاین ایتابتی هیوی دار اینج لان پیوندی دار تایبتی پرلمانتار و حکومت هرج دست بکش حکومت احریم و پرلمان کردستان و وکی دیجی عراق سرعص دولتی و دولت انزلهز و تایبتی اکتیا اوروپی و یو این و همو او لاین و دولت که خودان مروفایتیت زانن که اف کیسه و که جنوساید تناساندن قربوه وی خلکی بتکرن حتی نو کمزنین او جنوساید برداوم او که چهار روژه سی هشتی دو هزار و چهارده رودای حتی نو هجی او کارسات برداوم هشت خلک ما بن چادره دا جین بن خیوه تا دا جین و گرمه هاوینه و سرمایه زوستانه او پنج سال هشت برداوم هیوی دارین اف کیسه و که جنوساید بتناساندن دیسه او خلکا قربوه وی خلکی بتکرن جالی مادی و معنوی و شالی معنوی و که جنوساید بتناساندن چونکه او خلکا توشی کمکوژیه بویا خلک خوش دزدین زاروک جن کیش اج همو تاخو چینن ان ویج واکه هاتینا کشتن سربرین هاتینا وندا کرن هتان هوب صدها کز وندانا بجم سبه سرو شوینن هتان هوب صدها خلق دگورت بکوم دایا چنده هین گورن بکوم الدورا شنگر نهاتینا حلدان او پنج سالن کار سر نهات یکرن هی ویو داخوازید ما وکو کسانن ازدی وکو کسانن خلق ویولاتی کو یاسا ریا خو ببیند مروفایتی جی خو بگرد و اف کیسا و کو جینوساید بتناساندن و کو چا ایرام زانین البرلمان کردستان خوندنا دوی با حد یک کرن هر چند درنگ ما مدویه اف کار از اتر جیهاد با کرن جروج اول دا کار سهرات با کرن و کو جینوساید هادو ناساندن لی دیساب گاو کباشا کو ایرو پرلمان کردستان او کار کو او کارن دیجی مروفاتی الدورش انگار حد نرودان و کو جینوساید بناساندن و کار سرنده بتکرن کل عراقی و کفشار که به نسل حکومت عراقی با ناساندن و کمکشی و کوچینوساید و پروسه قرب کردن وی خلقی و گراندن وی خلقی با سرجی واری آن به تعداد بکرند. کیز جنوساید ایزدیا گهشت قناغ که گله کرینک وقتی
نتەوەی دێکورتوو بریارێک دایی بۆ دامەزراندنە لژنەکە فەریقێکی بی تایبەت قیادا جەنابی محامی کریم ئەسعەد ئەحمەد خان محامێکی بریتانیا لژنەکە دووەلی هاتە پێکهێنانن بۆ کۆمکردنا بەڵگا بۆ ئەوە ماوەیەکی چەند هەیوایە ئەوەی کاری خۆت کن و بەڵگا کۆمت کن بە هەزاراتێت بەڵگایت کۆم کرین و ئەوە کەم چەند هەیوەکنجی دەست بەدانە ئاگۆرێت بە کۆمێت ئێزی دیاکری شنگالێ ئەوجی تێتە حسابکردن وەکە بەلگەگی یاسایی دەلیلی قانونی هەتان هۆڵ قۆناغا کۆمکردنە بەلگایە قۆناغا دادگەهکردنی ئەن دامەزراندنە دادگەها کە تایبەت ئەن دادگەهەکێ بۆ ڤان تاوانە هەتان و هۆژی بریارە سەر نەهاتێداین گەلەك ئەقتراحاتێت هەین نەهۆ گەلەك دەنگ وڵاتێت ئۆروپی بێژن بلا دادگەهەکە ناودەوڵەتی بێ جەنابی سەرۆکی وی فەریقی دووەلی ئەحمەد ئەسعەد کەریم خان بێژیت بلا دادگەهەکە وەکە دادگەها نۆرنبرگ یا ئەڵمانیا وەختی جەماعەتە هیتلەر وەزیری دووی و قیادێت حزبە نازی هاتینە دادگەهکردن وێ دادگەهێ و بریار دەرکۆن و ئەڤە جینۆسایدا ئەڤەژی ئەسبابی خۆهێنە ئەو داوا دادگەهەکە وەکە دادگەها نۆرنبرگ بکە بێجێ گەیشتێ ڤێرێ و ئەس مەعمەلەکی مەزن هەیە بریارەکە قەدایی دەرکەوێن و ئەڤە بسەرێ مەهاتی وەکو تاوانە جینۆسایدا بەڵام هێشتا نەگەیشتێ قۆناغا دادگەهکردنی وەکەم گوتێ برای خۆ قاضی یعنی معلوماتت خۆ دەلیلێت خۆ و ئەدلێت خۆش گەلەك ئەطرافات با فەریقی دیعا العام ئەدلا خۆ تەقدیمت کە ضەحیە ئەدلێ تەقدیمت کە ئەو تەلبە هەندێک دەلایلات کە ڕێکخراوێت نادەوڵەتی راپۆرتت خۆ تەقدیمی قاضیت کەن ئەوە دەلیلێت من چەند راپۆرت سەروێکی دەرکەتینە ئەڤە هەموو تێنە جەماعکردن و ئەحتیمادا خۆ دێتە سەروان دەلیلە هەتا بریار دەرکەوێ بەزەکە تو پرسیارێش مبکی قەوەترین دەلیل دەبێتە چێ قەوەترین دەلیل دەبێتە ئەو دەلیلی لژنەکە دووەلی وەکە محامی ئەسعەد ئەحمەد کەریم خان ئەڤە لێنەه ئومە متەحیدە بریار لە سەردایە و فەریقێکی دووەلی و سەر مەعایری دووەلی شولکن دلیلێت ڤان بۆ دادگەهێ دێ بقەوەت هەموو کا بقەوەتر بن سپێکێ بڤێ هەلکەفتەی و بیرەوەریە کارەسەتە شنگالێ ئەمسەری خۆت چەمینین بوان کەس و وان شەهیدێن کو ڕەخاخۆ قوربانی وێ ئاخی کرین و هەروەسا دلێ خۆشیت کەینەت گەلوان خوشکێتمە ئەوێت ئەوروکە دەستێت وان دڕەندادا کو حەتا ئەوروکە دەستی وان دەماینە بڕاستی شلای نیڤدەوڵەتی ڤە ئەڤە پێنج ساڵ دەرباز بوون سەڤێ کارەساتی ئەم دەبینین کو کێم تەرخەمیەک یان ژی لاوازیەکە گەلەکە زۆر و یا شلەژان بۆ ڤی بابەتی هاتیە دروستکردن یان ژی بجدی سەنە هاتیە وەرگرتن ئش بەروێ چەندێک کو پێنج ساڵ ماوەیەکی گەلەکی درێژە تشیان ڤی ماوەیدا گەلەک کارێن باشتر بکەن یان ژی تشیان بڕیارێت باشتر بهێنەدان سەر ئاستی نیڤدەوڵەتی لێ بمخابنی ڤە ئەف کارە حەتا ئەوروکە ڕۆشنە هاتیە جێبەجێکردن زێدەباری وێ چەندێ ئەم دەبینین کو شلای ناوخۆیی ژی ڤە هەر کێم تەرخەمی هەبوویە ئش بەروێ چەندێک کوت ماوەیە ڤان پێنج ساڵادا حەتا ئەوروکە ڕۆش چ بابەتێت پەروەردەیی مەنە دیتینە کو جینۆساید هاتیە دروستکردن یان بووینە بابەت و پەرتووک قوتابی و تەلەبە لە زانکۆی و قوتابخانە بخوێنن ئش بەروێ چەندێک کو ئەف تشتە دیار بیتن بۆ نفشێنووی بزانن کاش بەر چی ئەف تشتە هاتە کردن یان ژی ئەف کارەساتە سەر چ ئاستیدا بووە ئەبتنێ یا هاتیە گوتن وەکو دروشمەک وەکو ناوەک بەلێت ناوەڕۆکدا نەچوێت دلێ خەلکێکیدا یان بووە بابەتێک کو خەلکێک بخوێنیتن و کاریگەری سەربهێتەکردن بەلێ خاڵە هەرە گرنگ کو ئەوروکە کار سەربهێتەکردن بابەتی ئێگرتنە کوردایە کورد ئەب هەمی شێوێت خۆ ڤە یان ژی هەمی ئۆل و مەزهەب و ئەف تشتێت کوردستانێدا هەین بێتڤیە ئێک جاوی سەحکەنە ئەڤی بابەتی یان ژی کو ئەف جینۆسایدە هاتەکردن نە پسەری ئێزدیا بتنێ بەلکو پسەری تاکە کەسی کوردی هاتیەکردن چونکە کورد ئەو تاکە کەسی ڕەسەنێ دەبژن ئێزدی تاکە کەسی ڕەسەنێ کوردە ئەش بەروێ چەندێ ئەڤە دەمینتە لوێرێ سەر تێگەهشتنە ئەو تاخۆ چینێ دیل کوردستانێ و عێراقێ بگشتی و جیهانێ کو تێبگەهن کو مەرەم یان ژی ئارمانج ئێک ئارمانجە بتنێ ئەوە کو گەلێک کوردە تووشی نەهامەتی و دەردەسەری و هەندە ساڵە بووە ئەفەرمانە پسەری وان هاتینە